بۆ زاوا، بۆ زاوا بە تایبەت بۆ زاوا. دەی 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 ئەی ماشەڵا بۆ یەزدان داروخانە بژی. بنەماڵەی ڕەسوولی و نامداری بۆ کۆلی جەماعەت، بنەماڵەی ڕەسوولی بۆ زاوا. ئومید یوسفی بۆ ساوەبی، بۆ چۆپی، بۆ چۆپی. ئومید ئەڵێ بۆ چۆپی. بژی. گۆرانی پەریەکە بۆ تۆ کامێرانیگان، گۆرانی پەریەکە بۆ تۆ کامێرانیگان، ئیشەڵا بۆ دڵیان بێ. بۆ ئیسا زارەوی. وەچاماسەکە ئالەم شارەدا پەریەکە بۆچم گەرەکە لەنێو کامێران پەریەکە. مامۆستا محەمەد ئەمیرەکە. ئەهۆ دەی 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 مامۆستا ئاغای محەمەدی بۆ بنەماڵەی سابری لە تەنیا نووسەکەی بۆ ئاغای سابری تەنیا ڕەویەکەی ئاغای محەمەدی با دەی دەی هەلا. ئەهۆ سڵاو بۆ کامێران ئاهاها مامۆستا ئەی خۆ خۆت مانگت کرد ئەریۆ پەریەکە ئەمشەو میوان بە خۆ خۆت مانگت کرد وەرەوە خەری پەریەکە ئەمشەو میوان بە لەو باغە سێوە پەریەکە خۆت باخەوان بە لەو باغە سێوە پەریەکە خۆت باخەوان ئەریۆ پەریەکە وەچاواسەکە وەرەوە خەری پەریەکە وەچاواسەکە ئالەم شارەدا پەریەکە خۆتە بگەرەکە لەنێو ئەم شارە پەریەکە. ئەو پیرەمەدان بەگەرەکە ئیسا زارەیی فەرا ڕەحمانی شاڵانە ئۆهۆ. جی. ئاغەی محەمەدی ئاغەی محەمەدی ڕێ بۆ بۆ خێزانەکەی خۆی بابا ئاغەی محەمەدی ڕێ بۆ خێزانەکەی بۆ وەریەکەی بۆ کوڕەکەی خۆ بتوە بیان بیان هاوسای دەست ڕاست ئۆهۆ ئۆهۆ قوباتەنی وەریەڵێ بۆ بۆ محسن ئارمی بۆ محسن ئارمی بۆ ئارمی خۆشتی بژی. ئەی بەخسێ نازە ئاها ئەریۆ پەریەکە پەریەکە سیا چارە بێ ئۆهۆ بەختێ نازە یا بەرەوە خەری پەریەکە پەریەکە سیا شارە بێ دەستی لێ مەدە پەریەکە باوارە بێ دەستی لێ مەدە پەریەکە باوارە بێ هەربەتان ئەریۆ پەریەکە پەریەکە وەچە ماسەکە بەرەوە خەری پەریەکە پەریەکە وەچە ماسەکە ئۆهۆ ئالەم شارە دە پەریەکە خۆتم گەرەکە لەنێو ئەم شارە پەریەکە خۆتم گەرەکە. ئیستا ئێستاش بە یادی ژاران یا هەموو دەمە وێواران ئێستاش بە یادی ژاران هەموو دەمە وێواران لەو شەقامەدا دەڕۆم پڕە لە یادگاری جوان لەو شەقامەدا دەڕۆم پڕە لە یادگاری جوان. بژی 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 لە تەلار زاوە خەسووی زاوە بۆ خەسووی ئارێ ساڵحی ئەڵێ بۆ بۆ مامۆستا محەمەد حەمەدی بۆ گۆرانیگای مامۆستا شیوان بژی بە باغی ساڵحی دووبارە ژی بۆ ژی. مامۆستا محەمەد محەمەدی بۆ گۆرانیە دووبارە بۆ بۆ مامۆستا شیوان عەبدوڵڵا بە تایبەت بۆ مامۆستا محەمەد محەمەدی بە تایبەت ئاغای ساڵحی بژی دووبارە بژی بۆ بژی بۆ مامۆستا عەلی مورادی بژی ئاغای ساڵحی بژی. ئاڵەی دەست و پەنجەیەکی مومیاکەی مامۆستا خان بژی بژی. ئومید بۆ دڵیا خانم بۆ نیگار خانم دووبارە. نەمدیوە بەرا نەمدیوە جوانی وەک چۆن نەدیوە نەمدیوە بەرا نەمدیوە جوانی وەک چۆن نەدیوە ئەو گوڵە نەبووە لەدایک لەگەڵ تەرزە باریوە ئەو گوڵە نەبووە لەدایک لەگەڵ تەرزە باریوە ئێستاش بە یادی ژاران هەموو دەمە وێواران ئێستاش بە یادی ژاران هەموو دەمە وێواران لەو شەقامەدا دەڕۆم پڕە لە یادگاری جوان لەو شەقامەدا دەڕۆم پڕە لە یادگاری جوان. کاشی پاڵیانی بۆ مامۆستا محەمەد محەمەدی بۆ سیروان محەمەدی بە تایبەت دەست خۆش کاشی پاڵیانی ئەڵێ بۆ بۆ تەنیا عشقەکەی خۆی شنیا چاوشی شینە چاوشی چاوشی ئۆهۆ لەی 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 لەی. خۆشەویستەکەی خۆی، ئاغا سەلام بۆ خانمەکەی بۆ ڕامان، بۆ ڕامان کوڕی. بژی بژی. برین و سەیران لە تەرەف ئاغا شەهاب. ئاغا شەهاب بەس بڕێ بۆ زاوەبی بۆ گشتی. ئۆهۆ باشە باشە. ماڵم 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 هەلا. خەڵات هەمیوەیە لە بۆ زاوا. بۆ فەرهاد ڕەحمانی ئەڵێ تایبەت. زاوا خۆشم دەوێ. ئەڵێ خۆشم دەوێ. ئەڵێم خۆشم دەوێ. ئەها. دەی دەی دەی. ئەسۆ ئەسۆ ئەسۆ. کاکە سەنا ئەڵێ بۆ دایک و باوکی خۆی، بۆ خانمەکەی، بۆ خۆشەکانی بگشتی، بۆ زاواکانی. دووبارە بژە. ئاغا سەنا ئەڵێ بگشتی. ماڵەوە. نەمرێ سەنا گیان. ژی. کاکە بێنام ئەڵێ بۆ بۆ خێزانەکەی خۆی، بۆ خەس و خەزورەی خۆی. ئەسۆ بیتە مامۆستا خۆی. ماڵەوە. ماڵەوە. مێوانەکان دەوراخرە. مێوانە بەڕێزەکان بە گفتەی مدیریەت سالار دەوراخرە دەوراخرە. خۆشی زاواڵە بۆ دایکی خۆی. دووبارە خۆشی ئێلام زاواڵە ئەکەین. بۆ دایکی خۆی. بژی بژی بژی. بژی. مێوانە خۆشەویستەکان کەسێک کادوویە هدیەی کەس بۆ بووک و زاوا زەحمەت کێشێ هەر ئەلان تەحوێڵی باس ئاغای مرادی. سپاس.